ئارەزووی دیدار یارانم کردە ئارەزووی دیدار یارانم کردە هەوای سەیرانم خاسەنی وەشەنی وەشەویستان من نانێ هەورامان. ئەم ئاوە هی کانییە کە لە ئێرانەوە یەت. دە بڕۆ ئەی دە ناڕوا. قاچم تەزی لەبەرئەوە ئاوەکەی زۆر ساردە وەی وەی. عێراق ئێران جارێ مەجال نیە ئەمەش ئێران ئێرە ڕێگەی وەزەنێیە. ئەمەنە بە پێ ڕۆشتوم ئەمەنە بە پێ ڕۆشتوم نەبێتەوە خەتێک دیارە لێرەوە ئەو خەتە جادەی مەریوانە باوکە دوکانێکی زۆر جوان هەیە ئەم دوکانە کە کۆمەڵێ شتی زۆر فۆلکلۆری تایە. ئەمە ماڵە ئێرانیەکەیە؟ ماڵە ئێڕاقیەکە کامەیە؟ کەشتم لێ ناکڕێ توخوا وەزعەوە گاسکیە. چڕی دارستانەکە وای کردووە کە بە ئاسانی بتوانی دیلەکان بشاریتەوە. گەر کچ و کوڕێک تازە ماڵ دروست کەن بیانەوێ شت بەرنە ماڵەوە جا خۆ ئەمرن ئەمەنە زەحمەتە.